وهروەها کە شکۆڵێکی لە بن نەهاتووی بواری هونەر و ئاوازی کوردی ماڵ ئاوایی لێ دەکەین. بەناوی برای بەڕێزمان کاگومێت خۆشناو پارێزگای هەولێر و بۆ بەناوی بەڕێبەرایەتی گشتی ڕۆشنبیری و هونەری هەولێر، پرسە و سەرخۆشی خۆمان ئاراستەی هونەرمەندانی هێژاو و هەروەها ئاراستەی ماڵباتی مامۆستا باکووری دەکەین. هیوادارین ئەمە دواکۆستی بنەماڵەکەیان بێت و هەروەها بەناوی سەندیکای هونەرمەندانی کوردستان و بەناوی هونەرمەندانی هەولێر و کوردستانیش پرسە و سەرخۆشی خۆمان ئاراستەی ئەو خانەوادە سەربەرزە دەکەین. دەزانین ئەمڕۆ مامۆستا باکووری لە خزمەت مامە سێوە و مامۆستا ویلیەم یۆحنا و مامۆستا واحید مەرجان و مامۆستا ڕەسوول گەردی و خاڵە تاهیر و محەممەدی عارفی جەزیری و میوانی ئەوانە. پیاوێک هەموو تەمەنی خۆی بەخشی بە هونەر و بە گۆرانی و بە مۆسیقا. دامەزێنەری کۆمەڵێک دەستگای ئەکادیمی و هونەری بوو. ئەمڕۆ قوتابیەکانی بە فرمێسکەوە ماڵ ئاوایی لێ دەکەن و هەروەها هیوادارین لە خودای گەورە کە جێگای بەهشتی پان و بەرین بێت. دووبارە بەخۆتان خۆش و هەموو لایەکتان میدیاکاران ئازیزان خۆشەویستان. ئەمە ئەمڕۆ دواکۆز بێ و ماڵ ئاواییەکەمان ماڵ ئاوایی یەکجارە چییە، بەڵام دڵنیاینە مامەستا باکووری لە دڵی هەموو تاکێکی کورد و کوردستان و پیاوێک کە هەموو تەمەنی لە بێکەوە ژیان و فرەئاینی سەرف کرد. دڵنیاشین ئەمڕۆ خودای گەورە بە هەمان باوەشی گەرمی هونەرمەندان و خۆشەویستان دەی بەخشێ و لە بەهەشتا پان و بەرینەکەی حەشری دەکات. بۆیە ئێمە لێرەوە ماڵ ئاوایی لێ دەکەین و دووبارە هەموو لایەکتان بەخێر بێن. سەرسەر و سەرچاوە. بەڕێزان و خۆشەویستان، بەڕێز بنەماڵی هونەرمەندی گەورەی کورد و کوردستان مامەستا باکووری خۆشەویستان. ئەمڕۆ ڕۆژێکی خەمناکە لە مێژووی هونەری کوردی. ئەمڕۆ ڕۆژی ماڵاواییکردنە لە مامەستا باکووری. بۆیە بەناوی ڕێزدار نێسیروان بارزانی سەرۆکی هەرێمی کوردستان هاتوون پرسە و هاوخەمی خۆمان ئاراستەی بنەماڵی مامەستا باکووری تێکرای هونەرمەندان بکەین. پرسە و هاوخەمی خۆمان ئاراستەی خوشک و برایانمان لە کردان ئاسوور سریام بکەین. ئاراستەی سەردەم هونەرمەندان و هەموو ئەو بەڕێزانە بکەین کەوا خزمەتی هونەری کوردیان کردووە. بەڕێزانوەکو مامەستا فەرهەنگ باسی کرد، مامەستا باکووری پیاوێکی گەورەی مێژووی ئێمەیە. چەندە لەسەر ئاستی هونەریدا خزمەتێکی گەورەی کرد، داهێنانی کرد. خزمەتی هونەر و مۆسیقا و وشەی ڕەسەنی کوردستان و هەموو تێکرای پێکاتەکانی کرد. ئەوەندەش خزمەتی بەیەکەوە ژیانی کرد. لەبەرەوەی ئەو برا بەڕێزەمان ئەو هونەرمەندە گەورە لە خوشک و برایانی مەسیحی بوو، خزمەتێکی گەورە کرد لە هەموو بوارێکە. بۆیە مامەستا باکووری چەندە ڕەمزێکی هونەری بوو، ئەوەندەش ڕەمزی بەیەکەوە ژیان بوو. جارێکی تر بەناوی ڕێزدار نێسیروان بارزانی پرسە و هاوخەمی خۆمان ڕادەگەینین و پرسە و کۆچی دوایی مامەستا باکووری بە پرسەی کوردستان دەزانین و زۆر سوپاس.